ئەی سەرهەنگ جێبدە هەوبەندەی بە چاکی شارەزامی، سەرهەنگ جێبدە هەوبەندەی بە چاکی شارەزامی، جێ بگرە حەمە بەندۆی لە بەند و لە ئیلهامی، بەندی ئەو هات بۆ دەڵێم خەڵک ببتە سەرسامی، بەندی من بە مەحنایە دەحامی لۆ دەحامی، وەحد هەوبەندەی دەڵێم گرمەی بێ وەک ئەڵغامی، بێزارم زۆر بێزارم ژیان نەمایە تامی، خۆزگەم بە زەمانی خۆی وەختی عودەی سەدامی، پیاو نەبوو کلکی بادا ڕێک و پێک و نیزامی، پیاوم دەویست برێ لەل یەکسەر لۆ بن ئیعدامی، خەڵکی یەو کوردستانەی هەمووی تێک چۆ بە حامی، کابرا مستەوای سفڕە خۆی دەکاتە مەحامی، خۆی بە تڕامپی نادا لە قسە و لە کەلامی، دانتری سەر جادەیە کەس لێی ناکا سەلامی، بێتە قەزیەی دینداری خۆی دەکاتە ئیسلامی، دڵخۆشکەری خەڵکیە دووی وەکی ماڤاندامی، حەز دەکەم ئەوڕۆ هۆشەنگ جێ ڕابگرێ لە مامی، وەختە خۆم ئینتیحار کەم لە دەست هەندەک نەفامی، چونکە بووینە شەلاتی و موعتادی سەر شەقامی، شەوانە دێن و دەچن تەوزیح دەکەن غرامی، بوویتە ئیشی ڕۆژانەی ناپیاوەتی و لەگامی، ئەوە حادەتی منە بۆ خۆم ناکەم ڕیکلامی، قەت خۆم پێ گەورە نییە بچمە جێی قایمقامی، هەر کەس ڕێزم لێ بگری منیش دەگرم ئیحترامی، هەر کەسێک مەرد و پیاو بی هەر کوشتنە ئەنجامی، هەر کوشتنە ئەنجامی. ئای دڵتەنگ و پەرێشانم بەشم کزی و ماتیە، لە هەموو کەس بەدوورم ڕقم لە دۆستاتیە، لە سایەی دۆستەکانمم هەرچیم بەسەر هاتیە، دۆستایەتی ئێستاکە بەس بۆ مەسلەعاتیە، هیچی هەتا سەر نییە ماوە ماوە کاتیە، هەرچی دۆستاتیت دەکا بۆ پارە و داهاتیە، کوا زەمانەی پیاوەتی و هاتوچۆ و خزماتیە، ئەوڕۆ زەمانە وایە عەرزی عەزەلاتیە، سێ بەشی گەنجی ئەوڕۆ سەرسەری و شەلاتیە، یەک عەزی لە بیێم و دەمانچەی کڕواتیە، ئەوی تر قومارچیە فێری کلاواتیە، شەوانە تا سبیانێ لە لای جەماعاتیە، یەکێ لە دوای کچانە عەزی لە عەشقاتیە، یەکی دیکە لە لایڤی خەریکی ئیسباتیە، جنێو دەدا بەم و بەو دەڵێ دیموکراتیە، یەکێ دایە عولاتە خەریکی خوێڕیاتیە، یەک قەشمەری تیکتۆک و مەزەی سناپچاتیە، دەیڵێم بۆ کاک هۆشەنگی ئەو بەندەی خەڵاتیە، شادی خاڵە سەرەنجی و چی بۆ ئێرە هاتیە، مستەفای محەمەد عەلی و بە شادی لێ هاتیە، ڕێبازی محەمەد عەلی بۆچی ئەو نەهاتیە، پایەدارمی ئەحمەد دنیا بە ئاواتیە، ئەحمەدی مام سمایلی دنیا بە ئاواتیە، یاخوا تاڵی نەبینێ هەتا لە حەیاتیە. ئای سڵاو لە خۆشەویستان لە دێهات و لە شاری، سڵاو لە خۆشەویستان لە دێهات و لە شاری، ڕێزی تایبەتیم هەیە بۆ گەورە و بۆ منداری، سەرنج بدەن گوێ بگرن لە بەند و لە نەواری، هەزار بەندی ڕێز دەکەم وەکی وەستای دیواری، بیناسن حەمە بەندۆ هەر بەندی لێ دەباری، بەسەرهاتێکی خۆمە باس دەکەم بە نەواری، ئەمن لە ژیانی خۆم زۆرم هەیە یادگاری، لە تەمەنی گەنجیەتی زۆرم کردیە بێحاری، نەک جارەک و دوو سێ جار زیاتر لە 200 جاری، 2018 بوو 15 1 بوو بەرواری، ئەمن و سێ چار برادەر دانیشت بووین بە غەمباری، گۆتمان با بچینە نادی دابنیشین لە باڕی، سەعات 11ی شەوێ بوو باران قەیم دەباری، دانیشتین لەسەر مێزی سەر مێزی ڕەقەم چاری، گارسۆن هات گۆتی فەرموو چی دەکەن داواکاری، گۆتمان 12 بیرە بێ لەگەڵ وتلە قەتاری، دانیشتین خۆمان زەو کرد هەتا سەعات سێ و چاری، حیسابی سەر مێزی هات سەرووی 200 هەزاری، لەبنی پێم هاتە خوارێ ئارەقەی شەرمەزاری، هەر چارمان پێمان نەبوو خوا وەکیل یەک دیناری، گۆتم ڕاست خۆتان زەوکەن بڕۆن بە شەت و خواری، خراپ خۆتان سەرخۆشکەن باوێن گەزە و قەمپاری، ئەمن هاوارم دەکرد مۆشکیلۆی بە هەزاری، یەچکە هاواری دەکرد خوایە باران بباری، یەچکە پەنجەی خۆی دەژمارد گەیشتبووە ملیاری، سەر دەرکەیان لەمە گرت. دنیامان هاتە دیاری، یەکسەر تەلەفۆنیان کرد بۆ شوڕتە و 104ی، زابت لێم هاتە پێشێ دەستی کرد بە پرسیاری، گۆتم جەنابی سەیدی گەلێ موحتەڕەم دیاری، گۆتم بەڵام لە چاو من هێشتا ماتەم منداری، گۆتی یەڵە باریان کرد بە دار عەسا و بە داری، دار عەسایەکم پێکەت ئاگر لە چاوم باری، ڕاشدێکم ڕاوەشاندێ ڕاست بۆوە کەر بازاڕی، بۆوە شەڕ و هاژاوە بۆوە شەڕی ئیجباری، کەتینە بن پۆستاران باریان کردین بە پاری، یەکەکمان خراپ زەو بوو وەک دەروێش گرتووی حاری، دەیگۆتە زابتەکەی خێرە دەچیە مەتاڕی، یەچکە لەوی زەوتر بوو کەر ببوو بە یەکجاری، بە زابتی دەگۆ خارە هەیتم یەک داواکاری، خوشکی خەسووم نەخۆشە دامنێ لەلای تەواری، گەر ئەزیەتیشتان دەدەم دەبمە مایەی بێزاری، لۆ خۆم تەکسیەکی دەگرم دەمبا بە 5000ی، هەر لەو قسانەدا بووین زابت گیرا دەماری، گەیشتینە مەرکەزی سوێند بە پەروەردگاری، بە قورحان هەموومانیان هاڕی لەگەر پۆستاری، تەعاودمان پڕ کردووە بە ناوەی ئاخیر جاری، گۆتیان نابی جارشکە لاقتان دانێن بە خواری، گەعدەی خاڵە هۆشەنگیا غیرەتی لێ دەباری، سەرهەنگی مەحمەد عەلی لەو ئیجتیماعی دیاری، بۆ ئەسوەر کۆهیە بەڕحێ بابەک تەتاری، بۆ کاک گۆران کەمەلیات بە خۆت مەردی نێو شاری، ئەوەش ئەحمەد حاجیە لەو ئیجتیماعی دیاری، سەربازی مەحمەد عەلی بەڕحێ بابەک قەتاری، ئەوە چاکیان بۆ دەڵێم بە بەند و بە نەواری، سەیدی جوانی دەڵێ هەر بەندی لێ دەباری. ئایەن لە خۆم بێزارم کوانێ ئاگام لە خۆیە تۆ سەیری دنیای ئێستا وەکو تەختە شانۆیە چی ڕاستی بێ نمایە بەخوای هەمووی درۆیە ئەوەی من پێتی دەڵێم حاڵی گەنجی ئەوڕۆیە هەر یەکە و بە دەردێکی ژیرۆ لەو دەستەمۆیە یەکێ دەستەم مزگەوتێ یەکێ لە گازینۆیە یەکێ خۆی پێ سەلەفیە و یەکی تر لە دیسکۆیە یەکێ زۆر ڕێک و پێکە یەکێ لات و فعۆیە یەکێ ئاندەری میسی و یەکێ هی ڕۆناڵدۆیە یەکێ عەشقی بیێمە یەکێ هی کاماڕۆیە یەکێ فۆڕی دەوێ یەک عەزی لە ناتۆیە یەکێ دەماچەی پێیە یەک عەزی لە سەقۆیە یەکێ پرچی ڕەنگ دەکا یەکێ پرچی نیگرۆیە یەکێ برۆی کەر دەکا یەکێ قەلوی تاتۆیە یەکێ لە دوای کچانە یەکێ شێتی مۆیە یەکێ مەستی ڤۆدگایە یەکێ مەستی ئۆزۆیە یەکێ شەیدای عەشیشە و سۆمەدرین و سیمۆیە یەک نەشەی کریستاڵ و جامەکە فڕەمادۆیە من عاشقی ئینسیانم لای من هەمووی درۆیە ئەوە ئاماز یاخیە وەکو باز و هەڵۆیە باکی بە هیچ کەس نییە لە ژیانی سەر بەخۆیە لە مەیدانی هونەردا وەک بیکێسی سیخۆیە پایەدار بێ سەرەنگ ئەو دانیشتنەم بۆ تۆیە ئەو هۆشەنگەم خۆش دەوێ وتنەکەم ڕاستەوخۆیە ئەحمەدی مام سمایلی تەسویرکە بەو ڤیدۆیە ئەو ئەحمەدەم خۆش دەوێ حکومەتی سەر بەخۆیە خودا لێکتان نەستێنێ هەستیار برازای تۆیە. ئای لە ناو خەمان گیر بوومە دەرنایەم بە سرینجی، لە ناو خەمان گیر بوومە دەرنایەم بە سرینجی، بەرزی و نزمیم پێ دەکا هەر لە شێوەی سپرینجی، سەد نەحلەت لەو زروفەی دەم هاژوا لە سەر ڕینجی، ڕیوی لە مەیدانێیە لە زیاد شێر و پرینجی، ئاوڕۆ گەر پارەت هەبی ساحێب قاز و قورینجی، هەزار کەسی ماستاوچی دەست دەخاتە سەر سینجی، جیهانت پێ مهیمە برند دەکاتن لینجی، گەعدەی مامۆشەنجیا دەڵێی خراپ دەزرینجی، قورحانت لەسەر دەخوام هەر دەڵێی زەبار سینجی، سەید بیکە داکوتینێ باکات نەکەوتە درەنجی. یەڵا. سەر تۆ بە لە هەولێرێ دەردت لە ژیانم خازات هێندە شەیدا یەکدینم. بووینە شیرین و فەرات، خەڵکی لە کەیف و سەفان، منیش دڵتەنگ و ناشاد. خودایە هەر تۆ گەورەی، هەر تۆم دەتن لە فریاد، هەتا کچە بۆم نەوی، لە ژیان ناگەم بە مراد. لە سەر سینگی دەخەوم، هەر وەک دۆشەک و لباد، خوا نەکا بۆ من نەبی، دەبمە عەشاش و موعتاد. بۆ گۆرانی کەمالیات، هەر وای ببینم دڵشاد، ئەسوەد کۆیی لێرەیە، خودای بێتن لە فریاد. شادی شەوکەت مەنتشی، ئەوشۆ لێم بۆتە سەیاد. سەرەنجی محەمەد عەلی، قەت قەتم ناچێ لە یاد. بەس تاقەتێ هۆشەنگی، دوور بی لە دەستی جەلاد. زوو زوو دەچن بۆ بەغداد، زوو زوو دەچن بۆ بەغداد. داوای دەردم لەیلێیە، مامەی دەڵێ هەرمێیە، ماڵە یارم لە کێیە، وەی هەودێیە نا هەودێیە، جەربەر هەوچاوەی دەمرم، لەبەر هەوچاوەی دەمرم، ڕەشە دەڵێی ترێیە، هەڵوەرە هەو مەمکەی دەمرم، نەرمە دەڵێ هەرمێیە، نەرمە دەڵێ هەرمێیە، پایەد هەر بێتن سەید، ئومێدی زۆرم پێیە، هەر لەسەر هەو بەغدایەی، بۆ جوابەی چاوەڕێیە، ئەمنیش بم دەچمە ئەوێ، شتی زۆر جوانی لێیە، شتی زۆر جوانی لێیە. کراسێکت بۆ دەکڕم گوڵ پەشمین بێ تازە مۆد دەبێ توش لایە بەریکەی حەسەن بە چاوی هەڵۆت ئەدی شێ ڕایان موسێ لە سەر سینگت دوو لیمۆت دەبێ شێ بیان مژێ کوڵمەی سووری وەک مارۆت دەڵێ بەدبەختی ڕۆژگار هێندە چیات و چۆت باغ و سینە و بێستانم هەمووی عەڵاڵە لە خۆت پایەدار بێ کاک سەرباز ئەو گۆرانیەم لە بۆی گۆت بۆ عەلی محەمەد عەلی بەندم بۆ دێ تاکو زۆت بەسڵامەتێ فەرەنجە بەسڵامەتێ فەرەنجە بەندم بۆ دێ تاکو زۆت هۆشەنجی محەمەد عەلی پێشکێشم بە خۆم و خۆت بەسڵامەتێ سەرەنجە بەندم بۆ دێ تاکو زۆت ئەو جارە سووی بۆ بەغداد ئەمنیش بەرا لەگەڵ خۆت ئەمنیش ببە لەگەڵ خۆت. نازدارەی نازەنینی چەند جوانی خوێ شیرینی نازدارەی نازەنینی چەند جوانی خوێ شیرینی ئامن هەتوم خۆش دەوێ کافر بۆچی بێدینی ئەگەر هەتوم خۆش دەوێ بۆچی حاڵم نابینی دێوانە و ڕەنجە ڕۆمە هەلە بۆ زولفی چینچینی یاڵڵە پایتەختی ئەوڕۆ چون شێعری دووربینی ئایە دە هەر بێ مامەندی دەبێ گرمەی لێبینی هۆشەنگی محمد عەلی دەبێ چاکم ببینی سەرهەنگی محمد عەلی بالای نەدا لە دینی پایەدار بێتن سەید بەندی زۆر جوان پێک دینی ئای حەمە بەندۆش دەیڵێ دەڕوا وەک مێک زەمینی فەقاس بە فەقاس لێدە دەڕوا وەک مێک زەمینی بەخوای بەغدا زۆر خۆشە دەڵێی چاکی نابینی بەخوای بەغدا زۆر خۆشە لات دەداتن لە دینی جوانی ئەوهای تێدایە جوانی ئەوهای تێدایە لە ناو خەوێش نایبینی. خۆشترین کاتی ژینمم ئەو کاتەی تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم دەست هەڵناگرم لە باڵت لەسەر تۆ بڕژێ خینم دەست هەڵناگرم لە باڵت سوێند بە ئیمان و دینم من وەک فەرهادی شێوان من عاشق بە شیرینم یانە وەک کاکە مەمێ عاشق بە خاتوو زینم نازدارەی نازەنینم خانمی چین و ماسینم کۆیلەی دوو چاوی شینم بە ماچی گۆنات نەبێ ساڕێژ نابێ برینم نەخۆش و دەردەدارم نەخۆشێکی بەتینم بۆم بانگی مامۆستای کەن بێ بخوێنێ یاسینم بە دەستوراتی شەرعی سێ وەسیەت و تەڵقینم ئەحمەدی مام سمایل دۆست و برای شیرینم سەرەنجی محەمەد عەلی زۆرت لێ ڕادەبینم هۆشەنگی محەمەد عەلی چۆن دەڵێی پێشی دینم ئەو جارە بچیە بەغداد زۆرم لێ ڕادەبینم ئەگەر بە بێ من بچی دڵم دێشێ بە دینم مادەمی جوانی لێیە منیش عەز دەکەم ببینم منیش عەز دەکەم ببینم. دەمێ دێ دەمێ نایە سەری لە من تێکدایە لێی دەنە لە گورنجی تۆڕێ گوارەی دێتە سەمایە جا لەبەر هەو چاوەی دەمرم ئەبرۆی لەبەر هەڵنایە هەر دڵێم وەرە وەرە هەر نایە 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 جا لەبەر هەو چاوەی دەمرم ئەبرۆی لەبەر هەڵنایە پایەد هەر بێتن سەید مەقامەکەی باڵایە دەک بێ بەڵا بێ سەید مەقامەکەی باڵایە سەرهەنگی محمد عەلی ئەو تا هەلێرەدایە ئاوە چاکی بۆ دڵیان باک لێیان نەکات وایە بنەماڵەی محمد عەلی کەسیان دەرەقەت نایە وەڵایی هەشت برانە هەر هەشتی وەک شێر وایە باک لێیان نەکات وایە ئەوە چاکی بۆ دڵیان بەدوور بێ لە بەڵایە دووبارە کاکە سەید دووبارە کاکە سەید گوێچکەت بدە بەولایە نازانم مەوزوع چییە نازانم مەوزوع چییە سوێند بۆ وەڵڵا و بیللایە ئەوڕۆکە کاکە سەرهەنگ هەر خەریکی بەغدایە چوون مەراقی بەغدایە ڕۆژەک. شەهید دەبیتن بەو خوایەی لەو ڕێگایە. سەردەشت و سەقز و بۆکان سەراڵیانە ماڵ وێران ئەو کچە بارگەکەی تێکنا دنیای بۆ کەوتە گریان دەبڕۆ لە من عەرام بی هەر وەک شەراب لە شێخان هیچ قەولی ڕاستت نییە غەیری درۆ تەپرەدان بەین و بەینەڵا جوانە دەردت لە ژیانت سازان بۆ پێم دەدەی مرن و ژان زینێکی ئینگلیزی دەوێ لەگەڵ ماینێکی کەعلان تفەنجێکی بڕنۆمی لەگەڵ سێ ڕز فیشەکدان ئەو قسەی دەکەم بە بێری بۆ خۆم بۆی دەبم بە شوان دەڵێم نەرمێ بۆم دێنێ دوربین و نان و بۆچان هێوارێ لەبەر وێرێ سەورێک ماز دەکەم کوڵمان بۆ هۆشەنگ و سەرەنجە بەسڵامەتی هەردووشیان شاری حەمە بەندوقیا دەیڵێم وەک عەلی خەندان دووبارە بۆ سەرەنجی لەگەڵ من وەرە ئێران پایەدار بێت سەرەنگ زۆر خۆشە ناو شیعەکان سێ بە سێ تەڵاق کەوێ ئەگەر بچم بۆ بەغدا دەڵێی لێک دەدەم بەندان ئەمنیش دەبم بە شیعە دەچمە سەر مەزهەبی وان دەچمە سەر مەزهەبی وان. دەردە لە ماڵ منەوە ئەوەی دڵ دەیڵێ هەوە ئەگەر دەڵێی دڵدارم هەستەوە گەڵێم کەوە دەنووکی چەندە جوانە وەکو دەنووکێکەوە یەڵە مامەندی لێدا دەیڵێم گەر وەری گریەوە هەدە هەر بێتن سید هەدە پیوەندەی ئەوە سەرهەنجی محمد عەلی بڕوانە حەمە بەندۆ دەخوێنێ دەڵێی کەوە بۆ مەیلی ئەسوەد کۆهی دەیڵێم و دەیڵێمەوە هەر بەندەک سەید بیڵێ بە قورعان نایڵێتەوە هەر لەسەر بەغدایە مەوزوعەک دەکرێتەوە هەر لەسەر ئەو بەغدای مەوزوعەک دەکرێتەوە هێندە دەستە بەغدایە نازانم چی دیتەوە دەترسێم لە بەغدایێ لەوێن دەربی شارنەوە. ئەوەی کە لەیلا بە من هەمووی خەم و ناسۆرە لە ڕوخساری چاو ڕۆژدا ڕۆژە مانگە یا خۆرە هێرەی بە قورگم دەکەم هەر دەڵێی چاردەخۆرە بەسڵامەتێ سەرنجی کەلیمەم کەوتە نۆرە لەگەڵ ئەو کاک هۆشەنگەی شەرتە دەیڵێم بەو زۆرە زوو زوو دەچنە بەغدایێ لەوێندەر دۆستیان زۆرە لەوێندەر دۆستیان زۆرە. دەردە لە من مەلەکە چەند جوانە لەنجەی دەکا لە هەر و لەنجەی ئەو یارە پیاوی دێوانە دەکا ئەگەر دێت و ڕادەبرێ لێ عەینێ ماینێ شەکا ئاگر دێت و ڕادەبرێ لێ عەینێ ماینێ شەکا سەرهەنجی مەحمەد عەلی مەردا دەرەجە یەکە ڕۆشەنجی مەحمەد عەلی نەڵێی لە بیرم دەکا سێ بە سێم تەڵاق کەوێ سەید چاکی زور دەکا هەر لەسەر ئەو مەوزوعەی با دوایەک لێی هەی نەکا هەر لەسەر ئەو مەوزوعەی بەندان دەڵێم بەتەکە مەردە و دەرەجە یەکە زوو زوو دەستە بەغدایێ زوو زوو دەستە بەغدایێ خەڵکی وێ بە قورعان نسحەت دەکا. قەدی دەڵێی بلوورە، سینگی دەڵێی مافوورە، دەوای دەردم سنوورە، لێ جوانە و بەرموورە، هەمووی لە تا وەک سەیە، دڵ دەسووتێ وەک کوورە، بۆنی هەناسەی خۆشە، دەڵێی عەتر و بخوورە، دەڵێ من یاری چاومەست، لە تۆ جوانە تەنوورە، هێندە بە ناز و مەکر، بەلامدا ڕامەبوورە، چاو پڕ لەک لە خوێن شیرین، ڕوخساری دەڵێی نوورە، خۆشی و شادی ئەم ژینەی، تەنیا لە من و تۆ دوورە، سەرنجی محەممەد عەلی، ئیدی کارم زەروورە، بەسڵامەتی هۆشەنجە، پشتم بە تۆ ئەستوورە، ئەگەر بمبەی لەگەڵ خۆت، قەت ناڵێم بەغدا دوورە، شاری حەمە بەندۆیە، دانیشتە و لە حزوورە، قوربانی شەوکەتی بم، ئەویش وەک من مەغدوورە، ئەویش وەک من مەغدوورە. دێوانە و سەرگەردانم من لە بۆ باڵای هێرۆی لەبەر ئەو چاوەی دەمرم جوانە لە بند و برۆی ئاخەر تاوانم چییە بەجێم دەهێڵی دەڕۆی ئاخەر تاوانم چییە بەجێم دەهێڵی دەڕۆی بایەد هەر بێ کاک سەرهەنگ دوو چاوی حەمە بەندۆی مام سەیدی جوانی دڵێ شای بەند بێژانە بەخۆی پایەدار بێ پایتەختی چوونە و ڕۆحەدی ڤیدیۆی یاڵڵە مامەندی لێیدا گرمەی بێ وەک میلانۆی مادەم گەحدەی هۆشەنجە لێی دەن لە هەشت هەشت و نۆی ئەوە چاکی بۆ دڵ هەم دوو چاوی حەمە بەندۆی ژێر لە من بێتن سەید ژێر لە من بێتن سەید ئەوە دەیکەم گفتوگۆی سەرهەنگ وەعدی پێم دایە ئەو جارە بەخوای بچی ئەمنیش ببا لەگەر خۆی. دەست هەڵناگرم لە باڵای بمکوژن برا و بابی وەختن لە تا جوانیەکەی دڵم شێت و شەیداوی ئاوات و ئارەزوومە تەنیا شەوێکم لابی هەرچی دەکەم و ناکەم هەر دڵی نەرم نابی دڵدارم خۆشەویستم لە جوانی بێ حیسابی دڵم شێت و شەیداتە بۆچی دەدەی عەزابی هەرچەند جاری دەدوێنم لەگەڵما بێ جەوابی هیچ کەس نییە هێندەی من لەگەڵ تۆ بە وەفابی هەرچێ بیوێ لێکمان کا یاخۆ ماڵی خرابی سەرنجی محەمەد عەلی هەتا ماوە ئاغابی بەسڵامەتی. تێ هۆشەنجە دایمەن لە شادی دابی دووبارە بووە سوەدیا قەت دڵمان لە یەک نابی تا کاک گۆران لێرەبی هیچ کەم و کەسریم نابی ئەحمەدی مام سمایلی هەروا لە شادی دابی بەسڵامەتێ فەرەنجا لە مەردی بێ عیسابی شەوکەتی بنەسڵاوەی ڕەحمەت لە بابی بابی شادی حەمە بەندۆیە دایمەن لە شادی دابی نەعلەت لە ئامانج یاخی کەلیمەی پێ زوود نابی بەسڵامەتێ سەرەنجی لە مەردی بێ عیسابی ئەگەر بمبەی بۆ بەغدا قەت دڵمان لەیەک نابی قیڕسی تیرۆرم کەن تیرۆرم کەن ئیڕهابی خێل و خوار و پیر بوویمم کەسم پێ پەیدا نابی هیچم پێ پەیدا نابی. دەردە لە من سەیزادە چا دەڵێ جەلادە دەردە لە من سەیزادە چاوە دەڵێ جەلادە لێم گەڕێ لام لێ لادە زوو دەیکەم ئیستیفادە هەمووی لە داخی تۆیە ژێنێ من لە نامڕادە چونکێ گەعدەی سەرهەنجە یەک دوو بەندم پێدادە چونکێ گەعدەی سەرهەنجە یەک دوو بەندم پێدادە ئایەت هەر بێ مام سەید بۆم خۆش بێ بۆم خۆش بێ ئەو ئوستادە دەک بێ وەڵا بێ سەید بۆم خۆش بێ ئەو ئوستادە گەعدەی کاکە سەرهەنجە کە شان لە شانی نادا بەخوا یەک فەرعی بەغدای بە هەولێرێ جا نادا بەخوا یەک فەرعی بەغدای بە هەموو هەولێر نادا. ئای ناردیتم بۆ تارانێ پارچەی وێنن بۆ زوانێ پارچە یاری سیملار نەخشی چین و تایوانێ خەیاتە چش بیدروێ یەکەم بێ لە زیانێ پارچە زوان لە بەریکا بۆ کۆزی خیابانێ لەمنی بێچارە زیزا جێژێ لەی لەسەر نانێ سەرهەنجی محەممەد عەلی بەندە بەندی بۆ دانێ ئاگای لە هۆشەنجی بێ خودای عەرز و ئاسمانێ شادی عەمە بەندۆیە وەکەڵ بێتە مەیدانێ بەسلامەتێ سەرەنجە بەندە بەندی بۆ دانێ ئەتۆ بم بە بۆ وەغدا هەموو شتێ وەلانێ وەعد بی لەگەڵ خۆم نیشتەت بەمە ئێرانێ نیشتەت بەم بۆ ئێرانێ. ئەی دێوانە و سەرگەردانێم لە بۆ باڵای لەیلایێ هەر وەرە وەرە ئەو بێ وەفایە نایێ بەستەی ئەو کوڵمانەتم لێوت بە وێنەی چایێ وەعدەی خاڵە سەرەنجە دڵ هەی چاکم بۆ نایێ ڕەبی چاوم کۆرەبی دڵ هەی چاکم بۆ نایێ بە هەولێرەی ناداتن یەک فەرعی ناو بەغدایێ یەک فەرعی ناو بەغدایێ. ئای لەبەر ئەو مەمکەت دەمرم هێن خڕە پڕ بەم مشتە خودا بۆ خۆی دەزانێ چەند جوان و بەڕەوشتە ئەوشۆ زۆر دڵم خۆشە سەرهەنگم لە تەنیشتە بەسلامەتێ هۆشەنجی موبەندەی پاڵ و پشتە لێیدە بەگشتی لێیدە تا ئاوازەکەی گشتە بۆ ئەمە بەندۆیە ماشەڵڵا بەڕەوشتە شیعە لە هەر شوێنێک بی ئەوێندەرێ بەهەشتە ئەوێندەرێ بەهەشتە. ئای دەردە لە ماڵم جوانێ شاجوانەکەی لازانێ هی من بی نایگۆڕمەوە نیوەی کۆنە لە خانێ ئەگەر دڵ هەی بە وەفام فەرموو وەفاکە دانێ ئادەم گەعدەی سەرهەنجە مامەندی پەنجەی پیانێ باهێ دەربێ کاک سەرهەنگ ئاغامە ئەوەتانێ سەیدیش بە چاکی دێڵێ بەسی جزوەی قورحانێ با ئەو ئەتوو باتە بەغدای ئەتوش بی بە ئێرانێ ئەتوش بی بە ئێرانێ. ئای دەوای دەردم گوڵاڵە وەک ماینە شێخ خەزاڵە پێم بڵێ شێتان لە ماڵە چل کەس بایە گەزی خۆمان باسکم لەم لانی ئاڵە سوارە و پیادە وەخەڕبن ڕاوی مامزی چاو کاڵە ژن بە ماڵی زۆر نییە بە بەختا بە ئیقباڵە ئەحمەدی مام سمایلی ئەو دانیشتێ لەو پاڵە شەوکەتی بنەسڵاوی دەڵێی لێم بێ هەواڵە پایەدار بێ سەرەنگ نەوەی ڕۆستەمی زاڵە ئەو هۆشەنگم خۆش دەوێ ئەو شۆگەلێ خۆشحاڵە شادی عەمەم بەندۆیە واقیعەن دەنگ زوڵاڵە لە مەزهەبی شیعەیە هەموو شتێک حەڵاڵە هەموو شتێک حەڵاڵە. ئەی باریکەی لێرە و لەوێ ئەوەی دڵ دەیڵێ دەیوێ باریکەی لێرە و لەوێ ئەوەی دڵ دەیڵێ دەیوێ دەچمە ژێژوانی شەوێ 200 چەقوم پێ بکەوێ مادەم گەعدەی سەرهەنجە وای دڵم ڕێک دەکەوێ دەک بێ بەڵها بێ سەرهەنگ لە خۆمم خۆشتر دەوێ جووت لەگەڵ کاک سەیدی وا دەیڵێن ڕێک دەکەوێ لە بۆی خۆش دەکەین جەوێ هەر مەوزوعە کاک سەرهەنگ ئەوڕۆ گەر لەمەی دەوێ ئەمەش لە بۆی ڕێک دێخین دەخوێنین وەچی کەوێ دەک بێ بەڵها بێ سەید حاڵیت دەکەم بە دەوێ سەرهەنگ دەچیتە بەغدای کاکە گیان درەنگی شەوێ کاکە گیان نیوەی شەوێ چوو شوغلی هەیە لەوێ بەڵام سەید حاڵیم کە بەندەم وا ڕێک دەکەوێ بەڵام سەید حاڵیم کە بەندەم وا ڕێک دەکەوێ. ئەتوو بۆچی کاکە؟ بۆچ دەچیە ئێران؟ چ شوغڵت هەیە لەوێ؟ چ شوغڵت هەیە؟